وەرە بێتم گۆ وەرە. برا براکەم واز لێ بێنە بابە گیان بۆ چۆمە بەی بۆ خاتری خوا کاکە گیان تۆ گوێ لە منە گری بە زاتی خوا من یارمەتی ما کاکە کابرا خەریک بوو ئەمرد وەڵڵای من کاری کەمە یە کە چوون کەوتبوو. نا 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 ئەمە ئەم قسانە هەموو کاتێ لەم کاتانە ئەیکەن ئەزانی جێنی هەتا ئەوە جێنی تۆ نادەم بنێ وەرە بێنم خوایە گیان چۆن توش بووم وەرە بابە وەڵڵا وەرە یارمەتی بێنم ما بەس تاقی وەرە چاوم بێنم گەوە کاکە بێنم نا بۆ چۆمە بەی کارم وەرە کەوتووە بەسەرا وەرە واز لێ بێنە با بڕۆم وەرە بێنم گەوە وەرە وەرە بێنم گەوە وەرە بێنم گەوە براکەم بێنم. وازم لێ بێنە کاکە دایمەکە بۆ خاتری خوا وەڵڵاهی من فریای کەوتم کاکە گیان کاری گرنگم هەیە هیچ نەبێ وازم لێ باشم بەلای قوڕبەسەریەکەمەوە. خۆ چێ لۆی دەزانە لە ژوور یەکێکە قول بەسەر کردووە بە تەمای بلۆی. بە ساقی چاوم یارمەتیم بە با بڕۆم وەڵڵاهی من یارمەتی ئەو کابرایەمە ژیانیم لە مردن ڕزگار کرد بە ساقی چاوم من کاری گرنگم هەیە بێ بڕۆم بە ساقم دە بەرەڵام کە کاکە گیان. ئەوە بەلاستە لۆ زنیزی دانای گردیان لێیان کردە لە ژوورەوە کۆشی هاتەوە بلۆ.